والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه السلام علیکم ورحمة الله بەڕێزان خۆشحاڵم لە بەرنامەی ڕامان بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارم ئێوە ئازیز سوودی لێ وەربگرن بەڕێزان پێکەوە دەچینەوە خزمەت سوڕەتی الزلزلە وەکو لەوانەی ڕابردووش ئاماژەمان پێدا رب العالمین باس لە زەلزەلەی حەقیقی کە بەسەر زەویدا دێتن کەوا ئەو زەلزەلە و ئەو هەژانەیە کەوا لە بۆ ئەوەی کەوا ئەوەی لە ناو هەناویتی هەمووی بێتە دەرێ بە تایبەتی لە مردیەکان ئەوجا ئەو خەزێنانەی کەوا لە ناو هەناویدا هەمووی فڕێدا ئینجا دەگاتە حەدێک کە هەموو ئەوانەی کە دەیبینن دەڵێن، وقال الانسان ما لها، چی بەسەر زەوی هاتیە، لەبەر چی وای لێ دێ، یومئذ تحدث اخبارها، ئا لەو ڕۆژەدا زەوی دەست بە قسە دەکا، ئەخباری خۆی باس دەکا، ئەخباری خۆی چییە؟ ئەخباری ئەوەیە کەوا ئەوەی لەسەر پشتی کرایە لە چاکە و لە خراپە هەمووی باس دەکا، تحدث اخبارها، ئەوەی لە چاکە و لە خراپە باس کرا، ئەوەی لەسەر پشتی کرایە لە چاکە و لە خراپە هەمووی باس دەکا، یومئذ تحدث اخبارها بان ربک اوحی لها، لەبەر ئەوەی بەو شێوەش لۆیە بە قسە دێتن، لۆیە ئەو شاهێدی ددا، بۆی کەوا پەروەردگاری وەحی لۆ ڕەوانە کردیە، پەروەردگاری فەرمانی پێ کردیە کەوا ئەوەی کەوا لەسەر پشتی کرایە هەمووی شاهێدی لەسەر بدا. دەی رب العالمین ئاگادارە بە هەموو کار و کردەوەکان و دەشتوانی حساب لەگەڵ بەندەکانی بکاتن بەوەی کەوا لە فڵانە ڕۆژ فڵانە شتت کرد، بەڵام لەگەڵ ئەوەش خوای گەورە سبحانە وتعالی ئینجا بەوەندەش حسابی لەگەڵ ناکا بەڵکو ئەو مەلائکاتەن کەوا لەسەر شانمانن لەسەرمان دەنووسن و شاهێدن لەسەرمان و هەروەها ئەو زەویەی لەسەر پشتی دەژیەین ئەوانیش شاهێدن شاهێدن لەسەر ئەو کردەوانەی کە دەیکەین ئیتر خوای گەورە سبحانە وتعالی ئەوەش بەڵگەیە لەسەر عەدالەتی رب العالمین و تاوەکو هیچ کەسێک وەکو کەسانێکی کافر لە ڕۆژ قیامەت دانوێت درۆ بکەن و ئینکاری بکەن خوای گەورە ئەوانە هەمووی دەکاتە شاهێد لەسەری لە زمنی ئەوانەش ئەو زەویە کەوا لەسەر پشتی چیت کردیە هەمووی شاهدی لەسەر داتن بأن ربک اوحی لها کو بە قسە هاتیە زەوی لەبەرئەوەی رب العالمین فەرمانی پێ کردیە وەحی لۆ ناردیە کەوا بە قسە وەرە ئینجا ئەگەر ملاحەزە بکەین لێردا نافەرمی بأن ربک اوحی الیها دەفەرمی اوحی لها فەرق چیە لە بەینی اوحی لها و اوحی الیها زانایان بەو شێوەیە لێکدەنەوە دەفەرموون یەک لە لێکدانەوەکان ئەوەیە کەوا هەردووکیان یەک مانا دەگەینێ اوحی لها اوحی الیها هەندێکیش دەفەرموون لەبەر ئەوەی تاوەکو تێمان بگەینێ زۆر خێرایە فەرمانەکە و وەڵامدانەوەکە زۆر خێرایە لۆیە ئیلەیها کە بابن حروفی زیاترە لە لەها تاوەکو تێمان بگەینی ئەو حالەها زۆر خێرایە فەرمانی پێ دەکا و یەکسەر ئەویش ئەخبارەکانی دەڵێ و هەندێش لە مفەسرین دەڵێن ئەو حالەها بۆی کەوا واتە خوای گەورە فەرمانی پێکردێت بۆی کەوا لەبەر خاتری زەوی زەویش پڕە لە کافران زەویش داخدارە بەرامبەر بە کافران زۆر خەفەتی لە کافران کرد کە لەسەر پشتی بێ ئەمری خوای گەورەیان کرد تاوەکو شیفای دڵی زەوی بێ خوای گەورە فەرمانی پێکرد دەی ئەتوش شاهدی خۆت بدە لەسەر ئینسانەکان کە ئەویش بە هەمان شێوە بەو شێوەی شاهێدی دەداتن، یومئذ یصدر الناس اشتاتا لیروا اعمالهم، ئا لەو ڕۆژەدا ئەوجا خەڵکی دەردەچن، ئایا وەک هەندێک لە زانایان دەفەرموون واتە کاتێک کەوا لە گۆڕەکان زیندی دەکرێن ئینجا بەرەو ساحەی مەحشەر وە یاخود لە ساحەی مەحشەر پاش ئەوەی کە حسابیان لەگەڵ دەکرێ بە هەردوو شێوە لێک درایتەوە وە یاخود شێوازی سێیەمیش بۆی کەوا کاتێک کەوا خوای گەورە فەرمانێکی دەکرد خەڵکی بەرامبەر بەو فەرمانە دەبوونە تاقم تاقم هەندێکیان جێبەجێیان دەکرد و هەندێکیان هەوا و نەفسیان غەلەبەی لێ دەکردن و فەرمانی خوای گەورەیان جێبەجێ نەدەکرد ئیتر یومئذ یصدر الناس اشتاتا لیروا اعمالهم زیاتر بەڕاستی ئەو لێکدانەوەیە زۆربەی مفسرین ئەوها لێکدایتەوە کە لە ساحەی مەحشەر کەوا حسابیان لەگەڵ دەکرێ ئەوجا تاقم تاقم متفرقین با بڵێین جیاواز تاقم تاقمی جیاواز لە ساحەی مەحشەر دەڕۆن هەر یەکەو لیوڕەو ئەعمالهم تاوەکو کردەوەکانیان نیشان بدرێتەوە لە خەیر و وە هەروەها لە خراپە، وە جەزای کردەوەکانیشان نیشان بدرێتەوە. کەواتە لەو ڕۆژەدا هەموومان ئەوەی کەوا کردیتمان لە چاکە و لە خراپە لەو ڕۆژەدا کاتێک کەوا لە ساحەی مەحشەر دەڕۆین پاش ئەوەی حسابمان لەگەڵ کرا. ئەوجا دەبی بە چاوی خۆمان کار و کردەوەکانی خۆمان بینەوە لۆیە تاقم تاقم تاقمی خراپەکاران بە جیا تاقمی چاککاران بە جیا ئیتر فڵانە قەومی فڵانە پێغەمبەر بە جیا فڵانە قەوم بە بە جیا اشتاتا متفرقین واتە چەندین تاقم تاقم بەرەو بەرەو ئەو جێگایە دەڕۆن کەوا کار و کردەوەکانیان و جەزای کار و کردەوەکانیان نیشانیان دەدرێتەوە خوای گەورە پەنامان بدە وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا الحمد لله رب العالمین.